بزانین live هاتەوە؟ دەرێ هاتەوە؟ هاتەوە بزانین live هاتەوە؟ کاکە live ەکە هاتەوە جەما زۆ زۆ داوای لێبوردن دەکەین. زۆ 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 داوای لێبوردن دەکەین بەڕاستی بە خۆشمان نەمانزانین ئەو live ە لۆی لات. کاوە refresh ەش بکەوە refresh ەش بکەوە. بڕۆسە live ەکەی کاکە با بەردەوام بین جەماعەت لەسەر ناوی کاکە ئەحمەدی هەنازم شێشە کاکە ئەحمەد بە قڕ ڕاستەکەشی دا ئەرێ بە قڕ live هاتەوە بزانم ئا هاتەوە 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 هاتەوە. چ؟ کوریان ئەوە بۆ collect م کردی ئەو لە collect وەڵام collect م نەکردیە ترحێ کاکە نادا تۆزێک بە سریعی لێ دێن جەماعەت هەست دەکەم زۆر تاخیر بووین با تۆزێک بە سریعی لێ دێن بەسەوە لۆ view نەما view. قورئان هەست دەکەم هەست دەکەم خەلەلەکەیە جەماعەت نەیدە دووبارە کورە دەبدە تخوا دە تخوا ئەی وەڵی معقول نییە بە جدی دەبەسا دەبەسا چەند جار لێدەم نادە نە نادە ئاگاتان لێیە ئاگا لێ دایڤەر تەمەشا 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 شەش جارە سێک لێدەم ها نادە هیچ نادە هیچ هیچ دایڤەر لەسەر نای دایڤەری ئەیکسە دەردەچی کورە شیە کورە 28 هەزاری سیمایەوە کورە جەماعەت 28 هەزاری سیمایە. چەند چەند فڕت مایە؟ بۆ دوو live ئاگا لێ بۆ دوو live ئەو ئەو. یعنی بۆ دوو ڤیدیۆ ناخۆشە زۆر حەز نەوچی یادگاری بمینێ بە یەک ڤیدیۆ. کرد ئەوەم بۆی وە کرد ئەوە ڕاست بۆی کەت بوو. ئە کاکە با بەردەوام بین تەبان جەماعەت ڕا با تەماشایش بکەم زانین چەند ئۆ چیۆ emoji واللە جوانە. بزانین چەندمان مایە جارێ ئۆ واللە جەماعەت ئێستا دەتاین بیکەینە level شەش بەس نایکەینێ حەفت stock مان مایە ئەی هەوار کورە حەفت stock حەفت ئۆ بە جدیتی حەفت stock بە قورعان زۆر زەحمەتە جەماعەت زۆر زەحمەتە ڕا بە ئەو ئەو کاکە ئەو stock ەک ئێستا شەش stock مان مایە جەماعەت دە تخواکەی دەی نادا نادا نا نادا ئی کورە دە بدە. بەدەست خۆم لێدەم. ئەوە چیوە ئەوە فەن و فنونە ئۆ ڕاڕا ئەو چیوە ئەو چیوە ئەو چیوە وەڵا جوانە. ڕاڕا باشەوا بکرو ئۆ ئۆ ڕاقی بەس دەری ناچێ کورە دەچم وەڵا کارەکەی کەم بەچم لە بە خۆتر ناوی. هیچ جوانە هیچ جوانە چکە بەرزی ناکەمە هیچ جوانە کاکە لەسەر ناوی چێ یەڵە comment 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 کاکە لەسەر ناوی هەموو squad ی کەی حەفت تەماشا هەموو squad ەکەەوە stock ە چیان دەرنەچواندم ئەخر لەسەر ناوی علی بارزان لەسەر ناوی علی بارزانی نەیدا. لەسەر ناوی دنیا هانی یەڵە دنیا دنیا کورە ئەوەی کچ بی جارێ هەر دەرناچی نازم کچەکان لۆندە بێ شەنسن بڕیار مستەفا دەدەی بڕیار کورە دە دەرچ stock ە stock ە stock ە کچە درم پێ خۆش بی نادە بە قورعان کورە نادە 25 هەزارم مایە. کورە شتی وا هەیە من شێت دەبم 50 هەزار UC یە بۆ دەداتەوە ئەو کاڕک دەداتەوە. ها؟ لە فڕەی ئا لە فڕەی 200 ئێوە سێ stock دەکات چەند قڵم دەمینێ؟ سێ دەمێ. سێم دەمینێ. قابلی یعنی سێ دەرنەچی؟ نا دە بەس silver چ لە silver ی بکەم. کاکە ڕزگار هەولێری ڕزگار هەولێری ڕزگار ڕزگار. ئەی ئەوە لە دوسێ لە ئەوەی بوو ئەوە لە فڕەی لە فەڕی ئەوەی بوو کاکە جەماعەت. تەماشاکەن ئێستا 23 هەزارمان مایەوە نییە لەسەر ناوی squad ی KTS یاڵا ئەوجار لەسەر ناوی squad ی KTS لێ دەین تاوان جەماعەت با ئەوەی لێدەین لە دەستمان غەڵەت نەڕوە دوای تاوان ئەوە کردمانە level شەش باش یەک level ی مایە max ی چ جوانە چ جوان تخوا جوان نییە چی نەفەری دەکوژمە لێ دێ. تەوان جەماعەت چەند stock مان مایە سێ stock کاکە لەسەر ناوی KTS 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 الله کورە KTS ئەی بتخۆرە وەڵا ئەرێ بە قورعان وەڵڵی ئاغا ئاغا چ بریاوە بە قوڕعان ئاغە چ برێ ئەوە. جەماعەت یەکسەر یەکسەر با بیکەینە max یەکسەر ئەوە مینیەکەشمان کردە max بەخوا خۆشی عەزە down و finish ی بکەیەک ئەها تەماشا M4 Joker max کارەکە max ئەو Halloween max AWM max mini max M4 level یەکە هیتمان ئەوە level چارە UZ کارەکە level پێنجە ئەو SCAR ە level چارە ئەو M 24 level چارە ئەوەیان level یەکە ئەوەیان level چارە ئەوەیان level یەکە ئەوەیان level چارە ئەوەیان level یەکە ئەوەیان level یەکە ئەو DP یە level چار Groza level چار M 700 level چار ئەومان نییە تاپڕ تاپڕ ئەو تاپڕەمان لۆ دەرچواندێ ئۆ وەڵڵاهی ئەوەش بکەینە max خۆشە. کورە دەرناسی برا ئەوە بە چ دەردەچی وا خوا خوامان بۆ دەرچی ڕازدام ئەوە چ دەرێەوە هەتیم سێستۆ کورە وەڵڵاهی ئەوە شانس بوو کورە وەڵڵاهی ئەوە شانس بوو وەڵڵا لەسەر ناوی squad ها KTS up ئەرێ وەڵی جەماعەت عاقوی هەم بنووسن KTS up ئێ جەماعەت ئەوجا RP بکەینە 100 RP چت گۆ چەند چەند هەزارمان مایە 23 هەزار RP بکەینە 100 دایڤەر بە 8 هەزاری دەبێت 8 هەزار و شتەک بکەینە 100 جەماعەت چ دەرێن ئەنگۆ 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 ڕێی خۆتان ڕای جەماعەتی مهمە لە کنەما جەماعەت چ دەرێن بکەینە 100 یان نا ئەوە چییە ئەو ئەو pack ە ئەو pack ە بە 2000 ویسە وەرە لۆ نەکڕم دایڤەر دایڤەر ئەو بە 2000 ویسە بکڕم pack ە pack یعنی box ەکە چەند شتەکی تێدایە 20 RP ت دەداتێ بکڕم وەڵی با بکڕم هەز دەکەم قازانجمە ئەو چیە ئەوی بابا ئەو چیە کورۆگەلە گرانە زەرەرمە کاکە ڕا با جارێ RP بکەینەوە جەماعەت با RP بکەینەوە 8000 و 1800 UC کاکە RP مان یەکەم جار کردەوە. جوانە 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 وەرە UC مام دۆ برام UC مام دۆ وڵی جەما نازم ڕێنگۆ چییە چ دەرێن ئەو شتەی بکەین ئەو pack ەی یان نا ئەو هیزێش جوانە ئەوە جوان نییە ئەوەش هیز نییە ئەوەش هیز نییە ئەوەش وەڵڵەهی ڕاقی بە شەڕەفت ئەوە جوانە یان نا؟ وەڵڵاهی نازانم دایڤەر بەس شتەکە بە جدی زۆر زۆر جوانە ڕا با ئەوەش free یە ئەوەشمان کردەوە جەماعەت تاوان دایڤەر ملم ڕەق بووە نازانین چاکەی قورئان ڕەق بووە 150 UC ئەوە level مان بووە چەند بووە؟ واللهی دەزانین مەوزوعەکە چیە حەزم حەزم زانین لە چیە چیان کامە ئۆ والله بابا ئەوەش خۆشە ئەجا ئەوەش هەرزانە ئەوەش با هەر هەبی احتیاتەوە کورە مینیمان کردە max ە خۆم لۆ لۆچی ئەوم لۆچی و لۆچما ئەوە چی you have more than duplicate نازان 20 قڵ وەرە ئەوەش با بڕوا. دەتانین redeem ی کەین ئەو شتانەی پێ بکڕین. ئەخ چ پێ بکڕین؟ ئاخ وەڵڵای دەرەی کورەوەشمان تەواو کردیا. ڕا بە عەلەقەن ئەو شتانە ئیستفادەی لێ دەکەین ها. ئێستا چەند stock مایە؟ stock نا سفر stock کا بزانین stock مان مایە جەماعەت. نا وەڵا سفر stock. چەند فڕە ڕۆیە؟ ئەخر نوێ بۆوە کورە لە فڕە یەکەم بوو ڕا جەماعەت. ئەوە زۆر میم بوو بەس دی نا لێ نادەم. لەو جلکە پەمبەکەیدا. چیان 3000؟ چیان 3000؟ 3000 UC لە زلکە پەمبەکەی ئەتڕا ڕبزانین وە چیەوە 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 بیتەوە. ئەوەشیان هیچ ئەوەشیان هیچ ئەوەش collect کەین ئەوەش collect ئەوەش هیچ. دایڤەر حەزم لە چیە؟ حەزم لە سیارەیە سیارە لە چیان سیارەی تێدایە؟ بینە. نا تو پێم پێم لە بەس سەوتی سەوتی تێگەچی. سیارەکە لەو گەمەیە گەمەکەی تێدایە ئەی دەست سوڕە شتەکە. والله ئێ. دەبی زانی چەند سندوق تەبی 800 600 دەبی 600 سندوق تەبی. ئەو بەس دیتە تۆ؟ زام چەند ئەوە 18 قڵەتەیە گەمەی بکە. گەمەی چ بکەم؟ ئەو گەمەی ئەو دەست سوڕە بزانم چەند سندوق تەبی. 38 کورە دەی تو خۆ 38 دەکەم دێ. یەکەشکە جارشکە جارشکەشمان هەیە؟ دەی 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 تخوا دەی. ئەو بەس دیتە تۆ؟ ئێوە لۆ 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 یان لۆ ئەوەندە بێشانسە؟ ئێ دیسان هەیتم ئاخر قڵا جەماعەت بزانین چەند فڕە دەڕوا تخوا 38ەکە نادە کاکە نادە خۆی نادە. ئێ ئەزە چ بکەم؟ okay وەرە ئێرە redeem چەند قڵتێ 12 قڵتێ تانی ئەوی ئەوی پێ بکڕ ئەوی پێ بکڕ. بکەرک نێ زۆر زۆری تێ گەلە گەلە زۆری تێ. بە جدی واللهی ئەو سیارە جوان. ئەی بابا ملم ئەی بابا ملم. ئۆ جەماعەت پیرۆز بووینە یەکەی والله. واللهی میمە جەماعەت ئەوەی subscribe ی نەکردیە حەزمان لێ بچینە 100 K subscribe ی وەبێ قەڵغانەکە بەگرین جەماعەت یارمەتیمان بدەن زۆرمان نەمایە لە بۆ 100 K 18 K یەکمان مایە یاڵا یەکێ ڵایکێکی live ەکەش بکات. ئەجە دایڤەر چت گۆ؟ ئی بابا کورە ملم گەلەک ڕەق بووە گەلەک دێشی. ئەوجە چ بکەین؟ سیارە بەس لەوەی هەیە؟ ئانی سیارەی تێدانە؟ کورە حەزم لە سیارەیە سیارە. کاک جەماعەت چ دەرێن ئەوەی بکەینە 100 RP یان نا؟ ڕێی خۆتان برێن. واللهی نازانم چ بکەم دوو درم زۆ دوو درم بە جدی زۆ زۆ دوو درم کورە کاکە بە هەندێک لەو کچەی دێین بزانین بەشکم شتەکی خۆشمان لۆ دەرچی جوان 540 با بڕوا تەمەشە تەمەشە دایفەر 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 تەمەشاکە دایفەر خۆ شەنسە ئەو شەنسەوە ئەو شەنسەوە ئەو شەنسەوە ئەخۆ شەنسە کورە شتەکی بدە شتەک شتەکی بدە پەڕۆشتم دەداتم چ لەو پەڕۆشتەی بکەم ئەوەش هیچ ئەوەش هیچ ئەوەش هیچ. چەند ویستمە؟ ئەلێرکانە ئەو شتانە بە چەندینە؟ ئەخۆ چیان چیان وەڵای بەس ماتۆڕەکەی جوانە بەس 350 لێ نەدەما ئێستا چەند فڕە ڕۆیە سی با دەیت کە لێ دەم هەر نەبا و پەڕۆشتم داتێ قیڕستی ها؟ دەیت کە سندانی لێدا دەرناس دەرناس سندوقەشی دانێ ئەخەم واللهی لێ نادەم کارا با ئەو پەڕۆشتەمان بداتێ واللهی ئەو پەڕۆشتە جوانە کاکە RP ەکە مسۆگەرە ها RP ەکەی بکەینە سەد جەماعەت بەس جەماعەت چ دەرێن ئەو box ە مەسڵەعەترێ یان نا ڕا با جارێک لێ دەینەوە box ێ بزانین چییە بزانین چمان دەداتێ ئەو box ە. 2000 RP. 120 قلە پێش 2020 قل. ئێستا تێ نەگەیشت یعنی ئەو مەسڵەعەترە ئێستا بە جدیتە یان بۆی کە قڵقل لێک دێ. قڵچکەش 56 ڕابزانین چەندی دەوێت. خۆشتکەش یاڵە با بڕۆ ئەوەش دەی 76 ئەو جاریان ستکە لێمە دۆتەوە. ها ستکە لێمە. کورە ئیشەکەمان ها کردیە کردیە بکەینە سەتەکە. ئەخە نا دەچە سەد ئێستا شتداتین. ئا؟ بۆ چەند؟ کارا بزانین ئەوی خکەینەوە چیان وەڵی ئەمن ئەوم پێ جوانتر ئەو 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 ئەوە ڕاقیە ئەوە ڕاقیە برا ئەو تیارەشمان لێ دەرچوو ئۆ legendary یە جلکەکە کڵاوەکەش legendary یە جانتایەکەش legendary نییە. ئێ جەماعەت 76ە ئێستاکە 15 هەزاری سیمان مایە ئەو 15 هەزارەی چ لێکەین جەماعەت بکەم یان نەکەم بکەمە سەد یان نەکەمە سەد ڕا ئەو ئەو شتانە خرکەینەوە وەرە دەدەی جەماعەت بەس subscribe ەکی یوتیوبەکەی لە فکر مەکەن خواکە حەزمان لێ ببینە سەد K کوری یارمەتیەکمان بدەن زۆرمان نەمایە جەماعەت. ئۆ ئەوە جلکە نوێ هاتی ئەوە چیە تخوا ئەوە جلکەوە ئەوە دەرێ ئەوی های سێرک و مێرکانەیە ئەرێ بەخوڕان هێشتا ئەوە جوانترە ڕاقی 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 ها diver کورۆ گەلک نازدارە بە قورعان والله گەلک جوانە فرسەتەکە هیچ نییە بزانین چیت کەمال و دەرچوە کارەکە ئەو کە اللهی جوانە ئەوی بکەینە max جوانە بەس کاکەەوە پارەی دێ ئۆ بەمە ناکرێ ئۆتا ئۆتا mini mini حیاتەکە کردمانە max تەمات mini مان کردە max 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 max. کاوەرە وەرە با شتانەش هەگرینەوە خڕیان کەینەوە ئەوش بزانین چمان دەداتێ وە چی چی نەداینێ. ئەوی دیکە چ دەمینێ چ دەمینێ چ دەمینێ بزانین لە shop ی لە shop ی چێ بکڕین لە shop ی کورە با ڕوومە چ بکڕین دەی دەی یەک ڕووم دەکڕدرێ وەنیە با هەندێک ئەو stock انەش بکڕین ها چت گۆ چیت کە چیت کە ڕەب جەماعەت چ بکەینەوە ئەوە چییە؟ هۆ stock ات وەڵا نازم stock ات ها collect. بە قورعان زەما دۆ خێراتە ئەو پەبجی پەبجی خێری پێکردینە وەڵی میم کورە وەڵی نازم نیم stock ات ئەوجا برێ بە زیاد بی برام برێ بە زیاد بی. مریشکم لۆ دەنێری؟ دێڵە 530 530 44 89 44 يلا ئەتو chicken م لۆ بنێرە منیش لۆ دەنێرم دێ يلا جەناب زانین چێ chicken ی بۆ ناردینە ئەلێکە سەلامتڵە بخێبێ جەماعەت زانین چی ئاخر کە چێ chicken ی لۆ ناردینە هۆڤار هۆڤار بەس هۆڤار یەک قلن ناردی وەڵی گلەی بی ئێستا ئەو زۆری ناردیە با لۆی بنێرینەوە. کاڕاست ئەوە بزانە ئەمە بە زیاد و لۆی دەنێرینەوە. هەر لە مامە ئارەس بەخێر بە حەیات چاوەکەم. عەلەیکە سلام ورحمە اللە. ئا جەماعەت ئەو هەمووی لۆ دەنێرین. عەلەیکە سلام ورحمە اللە. وەرە با ماتۆڕەشی لۆ بنێرین و سیارەشی لۆ دەنێرین. ئەها درمان چ گەورەیە. ئەو chicken ی free لۆ ناردینە ئەمە سیارەی لۆ دەنێرین. یەڵا با یەکەشکە یەکەشکە یەکەشکە. ئەو جارە بزانین کێ دیکەیە chicken ی free مان لۆ دەنێری ئەمە سیارەی لۆ دەنێری ئەوە معامەلەیە خۆشیانە کابرا chicken ی free م لۆ دەنێرم سیارەی لۆ دەنێرم تخوا درم گەورە نییە کاکە یاڵە یاڵە بزانین چێ ناردی تۆ لای دایڤەلۆت نانێرم یاڵە قەی نەدەی لۆ تۆش دەنێرم لۆوانیش دەنێرم دەی جان. سیارەشم لۆ ناردی ناتێ؟ ناتێ ئۆتە کاکە کەی دەبڵی وشیار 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 ئێستا بزانە چەند لۆ دەنێرم تەماشا ئەوە ئەو free یانە بازاری لە کۆرکەمەوە ئەو free یانە کورە ملم ڕق بۆ مل والله نایرم خۆم ڕاست کەمەوە بە قورئان کە ئەو شتەش ئەو هەنازام شتە بەخوای بەس با بڕوە PMGC جەماعەت و PMGC م لۆ بنێرن حەزم لۆ PMGC با ماتۆڕەشی لۆ بنێرین و سیارەشی لۆ بنێرین سیارەشمان لۆ نارد ها مامە وشیار بەدرتە برام بزانین بینە top چەندی مامە وشیاری بینە top چاری ئەو ئی بۆیشی وەڵی نازم بزانین ئی بۆی خۆمانە خۆمان نییە. ئی بۆ ئی بۆ ئی بۆ ئی بۆ وەڵی ئەگە جێ لێمان ئۆ وەڵڵا مانتۆر هات ها تەماشا تەماشا چ مانتۆرێک دێ. وەڵی خۆشە. یەڵە جەماعەت ئەنگۆ ئەنگۆ ماتۆڕی بنێرن ئەم سیارەی دەنێرم ئەنگۆ سیارەی بنێرن ئەم تیارەی دەنێرم دێڵە. ناتێ برام بکە سەد وەڵی هەم درێم بکە سەد بکەینە سەد پیاوانەتر نیە تخوا. بەس با چکنی لۆ خەڵکی بنێرین جەماعەت ئەنگۆ چکنی بنێرن ئەمە زۆر تر نێرینەوە کاکە با بزانین ناردیتەوە لەوەیان لە تو والله کەرێک پارەی ناکەم دەکا ئەوە لۆ ناسوڕێ لۆ لۆ ناز شەکلی کردێ بە قڕاوەندە چکن هات جەماعەت بزانین ئاخیر کەس چیە ئاخیر کەس ئاخیر کەس UAE دوبەی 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 ئەتو هیچ نەناردی ئەم بەس ماتۆڕەکە لۆ دەنێرم بەس ئەگە یەک ماتۆڕی نار ئەم سیارەی لۆ دەنێرم ڕاستەوە بەس ماتۆڕەکی با لۆ بنێرین لۆ دوبەی بزانین چیە ماتۆڕی ناردیەوە بی سیارەی لۆ بنێرین لۆ شەکلی کردیە شەکل ها مۆبایلم شەکلی کردیە. قورعان شەکلی کرد ئێ ئەو چاو ها تەمەشا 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 چ بە سەریعی دێ ها ئەوەیە مەوزوعەکە لێ شەکلی کردیە کاکە. جەماعەت یەکی لایکەکی لایڤەکەش بکەن دێڵە لایک. شەکلی کردی ها دێت چی لایە چ بکەین کاک ها بە قورعان ئەوەندەمان نەمایە 15 هەزار ئۆکمە ها بە قورعان تەمەش تەمەش مامۆستا ها تەمەش لای بیکە تەمەش سیارێک دێتن ئەومە چکنە چکنە تەوا لۆ دێ ئاراس ها بەخوای شەکلی کردیە دیتت لایڤە لایڤ کاکە با لۆ برادەرەشکە بنێرین برادەرەکی دی. کورە شەکلی کرد واللە جەماعەت بۆ خودای دەمێ ئەوەی بکەمە پرۆفایلم کەمە نا. ئەو ئەو بۆ ئەو بۆ ئەو بۆ ئەو بۆ ڕا با ئەو جارە سیارەی لە بۆ یەکەشکە بنێرین ئەو چییە بە message ناردیتی کەی ئێم سما سما برام ئەت سیارە لۆ ناردین وە نییە ئەوە ئەمن بزانە درم چەند گەورەیە کە وەرە دووەرە ئەت سیارەکە نارد ئەم دوو سیاری دەنێرم دایڤەر کومە یەک سیارەی ناردیە بۆ دوو سیارە یەک سیارە بۆ دوو سیارە برام سێ سیارەی بنێرە شەش سیارەی دەنێرین کوینە خراپین تخوا بزانین بزانین کەس تیاری نانێری تیارە وڵی تیاری بنێرن تیاری دەنێرین دیاڵە بزانین چێ تیارەمان لۆ دەنێری یاڵا چێت چێ تیاری دەنێری جان چاوەکەم حیاتم مهمەوە یەک بێتە تۆ بێک کورە جارێ بەس باوە شەکلە لاکەی میوت مەسج نۆتفیکەیشن ئەنتەر نێکس لۆگن کانسڵ. 11 پرۆ ماکس چەندی تێ ڕا بڕۆی بڕۆی لۆی لێدا. جەماعەت کورە وەڵا جەماعەت زۆر داوای لێبوردن دەکەین بە قورعان لایڤەکە شەکلی کردیە عەلەیکە سەلام بەخێر بێ حەیات چاوەکەم ئۆتە ئۆتە بڕۆکنەوە ئەوە چی ئەوە چی ئۆ بە قورعان تووشی مەوقیفم دەکەن جەماعەت ئەوها بیوستیم پێ نامینێ کاکە ڕاستە با لەوانە هەموو سێ فێربوونە سیارەی دەنێرن کاکە ڕابا سیاریان لە بنێرینەوە ئەمە قسەکمان کرد ساعب قسەی خۆمانین گوتمان سیارەکی بنێرە دوی دەنێرین بەس ئەو برادەرە چەندی ناردێ بزانین ئەو برادەرە دوو سیاری ناردیانی دەبی چار سیاری لۆ بنێرین دایڤەر ریتۆرن گفت وەڵی برام دوو سیاری ناردیە چار سیاری لۆ دەنێرین ئێ بزانین چی دیکە چی دیکە XS کوبرا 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 یەک سیارەی ناردیە ئەمە دوو سیاری لۆ دەنێرینەوە ئێ ئەز با وازە سەیارە بینین بزانین جەماعەتی فریەکان فریەکان بزانین چی حەزی لە مریش چێ مریش لۆ بنێرین جمونگ جمونگ گەیمینگ یەک سیارەی ناردیە ئەمەش دوو سیارەی لۆ دەنێرینەوە جەماعەت دوو سیارە دوو سیارە دوو سیارە بە شەکلی کردیە مشکلەکە مشکلەکە شەکلی کردیە مشکلەکە شەکلی کردیە جەماعەت ئەوجا بەسە با جارێ chicken ڕاوەستی چکە بە جدی زۆرمان نارد و شەکلی کرد و ئیتر ئەو شتانە تەماشا chicken ی کەن براڕۆ کورە تەماشا chicken ی کە دایبەر. دەگەیە تۆپ تۆپی عالەم. کاکە پێیان برێ لۆ من بنێرن واللە ئێ ئاغا ئەو معامەلەمان لە بەینی نییە واللە وا سەیارە و ماتۆر کراشی دەکا ها شتە عەنتیکە هات ئێ کاکە ئارپی با بکەینە سەد ئارپی چەند مامایە لۆ سەتی یەک سندوقی کە دەبتە یەک سندوقیت کە بە شەکلی کردی ئاگەر لێم بایلم شەکلی کردیان 86 96. یاڵا با پاکەشکە لێدەین پا یەک پاکچی دیکە 78 بوو بەخۆی شەش. دەکاتن 96 جوانە جوانە بە جوانە 420 دەبتە 100. ئێ ئەوجا 2000 پاچت کە لێ دێنیان ئەو ها ڕابزانم سیارەکەی پێ دێ. دێ ڕابا ئەوی کۆلێکت کەین بەس تەماشا یوسی کە تەماشا ئەوە چکن کا چکن ئەو چی عیبە عیبە کو دەبی ئەو چی من چام لۆ چیە برام سیارە ماتۆر ها ماتۆرە ئێ گوتت چ پێ دێ بەس هێشتا نەبیتە سەتە ها نەبیتە سەد وانیە؟ نا دەزانین چ بکەین؟ تو ئەزکانەتێ تانی ئەو بە 1300 تیە پێ ناکردێ نام چم هەیە چ هیچم نییە ئێستا ئەو ئەو ئەم دەمێ ئەوە دەرچی ئەو سیارە ئەو سیارە کو دەردەچی not enough RP supplies وابزانم بە سیزن ئاستی پێی دێ. نا، لێرە لێرە. ئیلا لێرە پێی دێ. ئێ، ئێستا لێرکانەوە چەندی تکەمێ شەش 20 سایت کەمێ آه. یاڵا بە هەندەش کە لێ دین جەماعەت بەش کن ئا ئەو ئەو کو ئەوەی دەدا ئەو 300 و ئەوەیە جەماعەت ببورن تۆزەک ئەوەشە تاخیرە چونکە بە قورعان مۆبایلم شەکری کردیە زەختێکی زۆری لەسەرە ئێ ئێستا ئەو بووە 32 ئەی بابە دەی بیگەین مە 600 فرۆگەلێک زەحمەتە ها دایڤەر ئەو لۆ هەشتەشی دەدا 14 وەڵا باشە کڵەچکە بچێ پێش باشە یەکەچکە بدات ئەو لۆ بووە 15 فری فریەکە بدات. ڕابا 20 سندوقێ وەگرین ئێ آه، تێگەیشتم. کاکە زانی لە ڕقم دوو لە بۆ 14 ئا لە دوو ڕا لۆی دەڕۆی نایەتەوە ستارتەکەی گاتە شەشی ئا ئەوها ناگاتێ تێدەگەی؟ ئۆ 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 بەس ئێستا ئەمە 50 سندوقمانێ 50 سندوق چی پێ دێ وڵای سن ئەوی پێ دێ ئەو چی ئەو سندوقە بەفرە شتی بەفری تێدایە وەڵای ئەو سیارە زوانە بەس گەلە قەدیمە ئەوی season چەندیە؟ سیارە وڵای قەدیمە. شەش. چ بکەین دایڤەر کاکە زین چ بکەین بە پاکەشکە لێ دەین ها یەک پاچتکە لێ دەدەین لۆ لە 430 لێتە لۆ چە 2030 لێتە وانە تخوا کورە گوتم لە تیاری ئەوە بی بێتە پێشەوە والله خۆت دەزانم ئەگەر تێ بێتە پێشەوە ئەوەی لێ دەی زۆر دەکات نزیکە 11000 دەکات با بڕوا با بڕوا ئارپی سات ئارپی سات پیرۆزە یاڵە جەماعەت بنووسم پیرۆزە یاڵە جەماعەت بنووسم پیرۆزە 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 طبعا جەماعەت 12000 یوسیمان مایە لە چ بدەین ها ئەم ملم ڕەغبە ناتام خۆم خوارکەم بزانین ئەوانە چی تێدا ئەوانە ئەو چی و عەڕەکەیە برا دایڤەر لۆی بدەین دوو فڕەی ئەو ڕاقلەش فریمان هەیە لێ دەین دەرێ لە دەقلی لە دەقلی شتەکم بە مسۆگەری دەداتێ سۆرێک لە سی دەداتەوە تخوا چ بکەین جەماعەت ئەنگۆ بڕیاردەن یەڵە بڕیار لە دەست ئەنگۆیە کاکە بڕیار لە دەست ئەنگۆیە بڕا با یەک دوو ماتۆڕان لە بۆ ئەو کەس لە یەک دوو سیارە و ماتۆڕان لە دوو لە بۆ ئەوانە بنێرینەوە کە لە بۆ مەیان ناردیوەیان نا لە بیریان نەکەین جەماعەت پیرۆزە بووینە 27 ملیۆن chicken. باشە 27 ملیۆن chicken ئەی بابە و هەموو ئەوە هاتیە. ئەو هەموو سیار سیارە هاتیەوە سیارەکی ناردیە ئەمە دوو سیارەی لۆ دەنێرینەوە باشە چێی دیکە چێی دیکە چێی دیکە کورەوە لێم تێکەر بە بە قورعان.